خۆشم بۆ کاکە ئامانج، بۆ دەست و پەنجەی دڵنەوازی مامۆستا ئوسامە، بۆ زەماوەنەکە ئەڵێ وەی لەم زەماونە بەژاری کروە خاڵە ئامانج تایبەت تایبەت بۆ زاوا تایبەت بۆ بوکە خان ئەڵێ ئەڵێ بەخێر بێی برا ژنی خۆشەویست و ئازیز بەخێر بێی بۆ ناومان تایبەت بۆ خۆم خۆیشم بۆ کاکە ئامانج بۆ کاکە ئاکۆی گوڵ و دڵ بۆ کاکە شێروانی ئازیز بۆ ساج جەفعەت بە تایبەت بۆ کاکە سەرکۆی گوڵ و دڵ ئەڵێ لێی دە مامۆستا ئوسامە با گڕی تێ بەردە سڵاوی لێ بێ. بۆ شەمەران فیلمە بە تایبەت بۆ کاکە بەختیار گیان تەواوی نەکەین. اللە چۆپی گیان سڵاو لەو کوڕە خاسە. ئەی ماشەڵڵا دەی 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 یەڵڵا ئەی ماشەڵڵا. ماشاءاللە بوک و زاوا بەخێر بێن باوکە. کاکە سەعدون گیان بۆ ڕانیە سڵاو بۆ کاکە سەعدونی ڕانیە بژی. نەبێ. ئەڵڵا و شمشاڵە. لەلایەن باوکی بەڕێزی ساڤان خان دەهۆڵ و زۆڕنایەک تایبەت بۆ ساڤان گیان بۆ ئەو دادە جوانەمان تایبەت لەلایەن باوکی بەڕێزیەوە بۆ چاوەکانی بوک و زاوا بۆ میوانەکانی زاوا ئەڵێ هەموو لایەکتان بەخێر بێن. لەلایەن کاکە سەرکەوتی خۆشەویست بۆ بەخێرهاتنی گەرم و گوڕ لە سەرجەم میوانە بەڕێزەکان بۆ چاوەکانی بوک و زاوا بۆ ئەوەی لەم زەماوەنە بەشداری کردوە فەقەت بۆ چۆپیەکەی دادە ساڤان ئەڵێ بۆ کچە نازارم بە تایبەت دەهۆڵ و زۆڕنایەک تایبەت بۆ دادە ساڤان. اللە ئەی ماشەڵڵا دەی یەڵا اللە دەی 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 تایبەت بۆ دایکی سوڵتان بۆ دایکی سوڵتان بە تایبەت بۆ ئەو خوشکە بەڕێزەمان تایبەت. نەمری مامۆستا ئوسامە گیان ئەمڕۆ ڕۆڕۆ بە شمشاڵەکەی خۆمان هەردوو چاوەکەم یەڵا. عزیزی گیان قوربانە بم. ماشاءاللە ماشاءاللە ماشاءاللە. تایبەت لەلایەن دایکی بەڕێزی زاوا بۆ چۆپی هەر بژی بۆ کوڕە خاسە بە تایبەت. گیان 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 ئادەی چۆپی گیان کوڕاشان.